بینەرانی ئازیز لە هەرکوێکن سڵاوی ئێمەتان لێ بۆم کاتتان باش ئێوارەی سلێمانیتان پێشکەشەکەم بە میوانداری خاتوو نیگار عەبدوڵا کە بەڕێزیان دیزاینەرن ئەمڕۆ لای ئێمە میوانە قسە و باسەکەین لەسەر ئەزموونی کارەکانی خاتوو نیگار بەخێر بێیت. زۆر سپاس خۆشبی سپاست دەکەم. سپاس بۆ تۆش خاتوو نیگار سەرەتا پێم خۆشە بزانم مێژووی کاری دەستڕەنگینی بەڕێزتان بۆ کەی ئەگەڕێتەوە ماوەی چەند ساڵە کاری دەستڕەنگینی ئەکەیت؟ بەڵێ من ماوەی نۆ ساڵە خەریکی کاری دەستیم، زیاتر ئیشەکانم مێخەکە، سەر و کڵاو، کیفی پارە و ئەم قوماشەش ناوەکەی مێخەک و سمڵ و شمڵی و ئەمانە هەی هاڕم و ئەیکەمە ناوی و تازەترین ئیشە. ئەمانە؟ بەڵێ ئەوە نا ئەوە مێخەکە ئەم قوماشەکە بەڵێ. قوماشەکە. بەڵێ. باشە بزانم یەکەم جار چۆن بوو مەسەلەن بڕیارەدا ئیش دەستکەی بە کارێکی ئاوا دیزاین و کارێکی دەست ڕەنگینی چی بوو دروستت کرد چۆن بۆ ئەو بیرۆکەیەت بۆ وەڵی هات؟ بیدایەت خۆم هەر حەزم لە ئیشی دەستە یەکەم جار کە دەستم پێکرد بە ئیشی جوانکاری ناو ماڵ بوو لەسەر گوێچکە ماسی و لەسەر گوێنی بەن لەسەر ئەو شتانە تر هەموو شتێکم دروست دەکرد کیفی جێگە کلێنس و گوڵی درگا ئەم شتانەم دروست دەکرد دواتر مۆدیلی بوو ئەوەی بەڵێ بەڵێ تقریبا دوو ساڵێک ئەوام دروست کرد ئیتر وردە وردە دەستم کرد بەمانە زیاتر خۆم زۆر حەزم لە ئیشی مێخەکە ئێستا ئیشەکانم بە زۆری مێخەک و سمڵ و ئیتر بە زۆری و ئیشانەیە حەزم لێتی ئیتر لە ڕێ هاوڕێیەکمەوانێ و داوەتی کردم بۆ پێشەنگایەک ئیتر لە ڕێ و پێشەنگایەوە زیاتر ئیشەکانم دەست پێ کرد و یەکەم جار لە ماڵی خۆمەوە دەستم پێ کرد دواتر ئینجا. چی دروست کرد یەکەم جار بێجگە لەو جێکلێنس و شتەکەی کە باست کرد لە ئیشی ئەم ئیکسسواراتانە چی دروست کرد؟ یەکەم جار یەکەم جار ملوانکەم دروست کرد ملوانکە دواتر سەر و کڵاو دواتر بۆ مێخەک حێل و مێخەک ئەمانەم دروست کرد. سەر و کڵاو قورس نەبوو یەکسەر دەستت برد بۆ سەر و کڵاو عادەتەن؟ وەڵاهی قورس نییە من هیچ شتێ بەلامەوە قورس نییە حەقت بەڵام پێشترە بێت دیزاینی بۆ بکەیت شتەکان ڕەنگەکان زۆر گرنگە بێ بۆی دانێت حازری کەی شتەکان ئەنجا دەست پێ بکەیت وەکو قورسی قورس نەبوو نەخێر بەڵام دیزاینەکە بۆ دیزاینێکی تر بۆ سەر و کڵاوێکی تر ئەیگۆڕێت. وایە بۆی کارەکانت جیاواز بەڵێ بەڵێ من خۆم حەزم زۆر لە شتی دووبارە نیە حەزەکەم هەر شتێ دروستم کرد یەک دانە بێت لەبەر ئەوە هیچ شتێ قورس نیە بەلامەوە حەزم لێ دایم شتی تازە دروست کەم وا وا تەبعەن هەر مشتەریەکانیش یانی کڕیارەکانیش بە هەمان شێوە حەزەکەن هەمیشانی شتی نوێکاری و تازە بە تەئکید زیاتر ئێستا ئەم قوماشە لەگەڵ ئەم مێخەکانە ناڵم تازەترین ئیشمە خەڵک حەزی لە شتی تازەیە ئەڵێ کامە تازەترین ئیشتە بۆ نمونە لە ڕێ پەیجەکەمەوە کە نامەم بۆ نێری ئەڵێ کامە تازەترین ئیشتە تم بۆی باس دەکەم ئەڵێم ئەوەیە ئەوەیە یەکسەر ئەوە سەرنجی زۆر ڕاکێش ئەڵێ ئەوە هەر لە هیچ شوێنێ نەمدیوە یا لە پێشەنگاکانە کە سەیری شتەکان مەکەن ئەڵێ ئەوە هەر نەمان بینیوە لەبەرەوەی شتێکی تازەیە. نیگار خان هیچ دەوراتێکت نەبینیوە کەسێک فێرت بکا شتەکان؟ وەکو دەورە بۆ ئەمانە نەخێر هیچ دەورێکم نەبینیوە بەس خۆم لە ماڵەوە بە فکرەی خۆم وەکو وتم زیاتر حەزم لێیەتی شتەکان فکرەی خۆم بێ نەوەک لە ڕێی پێشەنگاکان و سەیری شتی هاوڕەکانم کەم یانەوە تا لە ڕێی پەیجی کەسێکەوە سەیری کەم و ئەجا یەکسەر وەکو ئەوە دروستی کەمەوە نا بەس هەمووی فکرەی خۆمە. باشە نیگار خان بزانم کات چۆن دانەی بۆ ئیشەکانت بە حوکمی ئەوەی دایکیشیت بەڵێ من و ئیشێکی یعنی هەمیشە بینم لە پێشانگاکانی لەش ساغ بێ سپاس دەکەم مەمنون بزانم چۆن کات دانێ چونکە دایکایەتی زۆر قورسە بە تەئکید بە بزانم چۆن تەئکید کات دانی بۆم ئیشانەت و چ کاتێ ئیشەکەی هەر کاتێک یعنی بیرۆکەیەکت بۆ بێ یەکسەر دەسەکەی بە ئیش کردن بەڵێ وەڵاهی من بە حوکمی مناڵی بچووکم هەیە و مناڵی تریشم هەیە تەلەبەیە ئەبێ کاتێکی بۆ دیاری کەی ئێستا بە حکومی شەو درێژە زیاتر شەوان ئیشەکەم یا کاتێک کە مناڵەکەم بخەوێ ئەو کاتانە چکە بەڕاستی ناتوانم ئەم هەموو متومور و شتە بڵاوکەمەوانێ مناڵەکەم بچووکە ئەبێ کاتێکی بۆ دیاریکەم کاتەکانیش بە زۆری لە شەوانەیە بە حکومی شەو درێژە یا جاری وایە فکرێکم بۆیە ئیشم نییە و مەجالم هەیە یەکسەر دەست پێکەم بۆ دروستکردنی. شوێنێکی تایبەتیت هەیە بۆ خۆت لە ماڵەوە؟ ئەو بەڵێ سوچێکت بەڵێ داناوە بۆ بەڵێ خۆت؟ بەڵێ ئەروەڵا بە تەئکید لەسەرەوە ژوورمان هەیە ژوورێکم دابین کردوە بۆ ئیشی دەستەکەم زۆر ئیتر باشە. هەچ کاتێ ئیشم نەبێت لە خوارەوە یەکسەر ئەچمە سەرەوە دەست کەم بە ئیش کردن ئیشیشم هەبوو ئیشەکانی خوارەوە تەواو کەم ئەنجا چونکە بەڕاستی ئەمە کاتێکی. تایبەتی ئەوێت ناکرێ هەر بۆ نمونە گوڵێکی مێخەک بکەیت و یەکسەر هەستی لەسەر ئیشەکە بێ کاتەکان دیاریکراو بێ بۆ ئیشی دەستەکە. وایە بزانم نیگار خان کێ یارمەتی دەرتە بۆ نمونەی سام مناڵەکان پیان خۆشە ئەم کارە کەی هاوسەرەکەت بینیم کە لەگەڵتا هات دیارە کە یارمەتی بە دەرەجەی یەک هاوسەرەکەم هاوکارێکی زۆر زۆر باشە هەم لە ماڵەوە هەم بۆ چوونم بۆ پێشەنگاکان هەم لە کاری دەستیەکەیە جاری وا هەیە یەکێ داوای شتەکات بەڕاستی بازاڕیەکان کاتێکی تایبەتیەوێ من شتەکان ئەنووسم یەکسەر هاوسەرەکەمە چێ بۆ مەکڕێ یارمەتیدەرێکی زۆر زۆر باشە هەم لە ماڵەوە هەم بۆ چوون بۆ پێشەنگاکان بۆ ڕۆشتن و هاتن و ئاگای لە مناڵەکان بێ یارمەتیدەرێکی زۆر زۆر باشی منە. زۆر باشە دەستی خۆش بێ هیوای بەردەوامیتان بۆ خوازم. سپاست دەکەم مەمنون. زۆر خۆشە ئاوا هاوسەرەکان یارمەتیدەری یەکتر بن. من پاڵپشتێکی زۆر زۆر باشە یعنی هەج کاتێ شتێکی تازە دروست دەکەم پیشانی ئێم ئەڵێ کە تەواو یەکەم پیشانی ئێم یەکسەر ئەوەنە دەست خۆشیم لێکا یەکسەر حەزەکەم ڕۆم شتێکی تر دروست کەم بەڕاستی هاوکارێکی زۆر زۆر باشمەکە جاری وا هەیە تۆ کە شتەکە دروست دەکەی کە یەکێ پێت ئەڵێ دەستت خۆش بێ زۆر جوانە ئەوە چیە شتە تازەیە بەڕاستی حەزەکەی لە بری دانێکی دوو سێ شتی تر دروست بکەی من بەڕاستی هاوسەرەکەم بەو شێوەیە هەر پیشانی ئەوێ شتەکان نا کچەکەم بووکەکەم ئەوە کوڕە گەورەکەم ئەوانە مووی بە پیشانیانەیە بەڵام بە حکومی هاوسەرەکەم زۆر لێم نزیکە ئەتر دانیشتۆ بەدەم چا خواردنەوە یا جاری وا هەیە کە لە دەوامیەتەوانەیە لە ماڵەوە نییە کە لە دەوامیەتەوە شتێکم دروست کرد یەکسەر پیشانی مەڵێ زۆر جوانە دەستت خۆش بێ حەز ئەکەی یەکسەر شتێکی تر دروست کەی. بیرۆکەت ئەیەنێ مەسەلەن ئەڵێن ئەو ڕەنگە لەگەڵ ئەو ڕەنگەیا ناگونجێ. کچە گەورەکەم زۆر کە دیزاینی مێخەکەکەم یان دیزاینی کیفێکی پارە یا سەروکڵاوێ شتەکانی بۆ حازرەکەم پیشانی ئەیەم یەکسەر بە کچەکەم ئەڵێم ئەڵێم ئەوە جوانە ئەڵێ دایکە ئەو شتیان بگۆڕە یا ئا زۆر جوانە دەستکاری مەکە ڕێک بەو شێوەیە دروستی کە ئەو یارمەتی دەرێکی زۆر باشمە بۆ ڕەنگەکان هاوکاری مەکا بەڕاستی بۆ تا لە دوانزە نەبوو پەیجەکەشی بۆ بەڕێوە ئەبردم بەس ئیستل ئێستا لە دوانزەیە تۆزێ کەمتر یارمەتیمەیە. قەیناکا دەرس و دەورەکەی لە هەموو شتێک گرنگترە ئیشەڵا هەر ئەم ساڵە و نمرەیەکی باشێنێ بزانم تا چۆن لەگەڵ ئەوەیە نیگار خان کە خانمان بە حوکمی تۆ کە تۆ هەر تەنها ئەم کارەت هەیە سە بۆ بە بژێوی ژیانیشت تا چۆن لەگەڵ ئەوەی کە ئافرەتان خاوەنی ئابووری خۆیان بن تا ڕادەیەکی باش لەگەڵیام لەبەرئەوەی ئێستە لە ئێستایا بژێوی ژیان قورسە بە تەنیا بە هاوسەرەکە ناڕوا بەڕێوە لەبەرەوە ئافرەتەکەش لەگەڵ یا بێت دەستبارگریەکی زۆر باشترە بێ لەگەڵ یا هەم بۆ خۆشی بۆ ئافرەتەکە زۆر زۆر خۆشە یعنی تۆ خۆت ئیشێگەکەی داهاتی ئەو ئیشە وەرەگریتەوانێ زۆر خۆشە شتێک کە دروست کرۆ بەدەستی خۆت سەرەڕای فرۆشتنەکە ئەو هەموو دەستخۆشیە ئەو هەمووە بە شتەکەتا هەڵێن ئەڵێن زۆر جوانە بەڕاستی یا کە کەسێک مێخەکێکم لێ ئەکڕێ بۆی ئەنێرم بۆ شارێکی تر بۆ نمونە بۆ هەولێر بۆ شار و شارۆچکەکان نامەکەم بۆ ئەنێرنەوە ئەڵێن زۆر زۆرمان بەدڵە زۆر جوانە یا ڕسمی جلە کوردەکانی لەبەرەکە و ڕسمیم بۆ ئەنێرێتەوە ئەڵێ بەو شێوە دیزایانی کرا لەگەڵ جلەکانیە دەستخۆشیم لێکا بەڕاستی زۆر زۆرم پێخۆشە و زۆریش مورتاحم قەت لەگەڵ ئەوەیا نیم خانمەکان بڵێن ئێمە ناتوانین ئەو ئیشە بکەین ئێمە زۆر هیلاکین لە ماڵەوە مناڵمان هەیە ناتوانین من ئەڵێم نەخەر ئەگەر بەرنامە بۆ شتەکانە دانی بۆ ئیشی ڕۆژانە بێ بۆ ئیشی دەست بێ بۆ دەوام بێ بۆ هەر شوێنێ بێ بۆ چوونە دەرەوەکانی ڕۆژانەشت بێ بەڕاستی هیچ شتێ قورس نییە بەس بە شەرتێ بەرنامەی بۆ دانێیت هیچ شتێ قورس نییە. وایە بەرنامەی بۆ دانی هاوکارێکیش هەبێ کە هاوکاریکە بەتەئکید وەکو پشتگیریت وتم من هەبێ وایە. هاوسەرەکەم هاوکارێکی زۆر زۆر باشە ئیتر هەم بۆ چونە دەرەوەکانم هەم لە ماڵەوە هاوکارێکی زۆر زۆر باشیم لە خوا بەڕاستی لێکتان نەکا سپاست ئیشەڵا. دەکەم مەمنون. بزانم لە ڕێگەی چیەوە شتەکانت ئەفرۆشی بێجگە لەوەی کە لە پێشانگاکانت زۆر بەشداری وەکو ئەکەیت؟ وتم پەیجێکم هەیە پەیجت لە هەیە؟ ڕێی پەیجەکەمەوە هەر لە سەرەتاشەوە لە ڕێی پەیجەوە شتەکانت لە نا لە سەرەتاوە پەیجم نەبوو تەقریبەن باشە ساڵێک ئەبێ پەیجم داناوە ئەها. پێشتر بەس لە ڕێی پێشەنگاوە شتەکانم ساغ کردۆتەوە باشە. لە ڕێی لە گروپێکان گروپی خەیاڵی خانمان باشە. کۆمەڵێ خانمی جوان و دەست ڕەنگین هەموومان هاوکاری یەکترین سەرۆک گروپەکەمان کەسێکی زۆر چالاکە دەستخۆشی لێ یەکەم بەڕاستی ماندووبوونێکی زۆر بۆ خانمەکان ئیشی زۆر جوانەکا بەڕاستی دەستی ئەو خۆش بێ. کۆمەڵە خانمی کۆ کردوێتەوە ئێمە لە ڕێی پێشەنگاکانەوە ئیتر شتەکانمان بە زۆری لەوێ ساغ بێتەوە. باشە ئەی لە لە پەیجەکەتا؟ لە پەیجەکەشما تا ڕادەیەک باشە وەکو گەیاندنت وتم هەیە گەلێک بۆ شارەکانی بەڵێ بۆ دیکە؟ شار و شارۆچکەکان بۆ زۆر شوێن دروستم کردووە زۆر شتم دروست باشە. کردووە و ناردوومە بە زۆری بۆ هەولێر بۆ دوبەی بۆ. سوید بۆ زۆر شوێنم ناردووە. زۆر باشە یانی لە ناوخۆیا دەرچووە کارەکانت. بەڵێ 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 هەروەڵا زۆر بە زۆری ئێستا و قوماشە خواستی زۆر لەسەرە. زۆر باشە بزانم کوالێتی کارەکانت نیگار خان تا چەند لەگەڵ ئەوای کوالێتیەکەی باش بێ یانی پارەیەکی زیاتری پێ ئەیەیت لەوانەیە ئەو کاتەش ڕەخنە بێتە سەرت مشتری بڵێ کڕیار بڵێ کە شتەکەت گرانە بەڵام تۆ حەزەکەی تا چەند کوالێتی ئیشەکانت باش بێ یانی تا چەند ئەمێنێتەوە کارەکانی تۆ؟ کوالێتی زۆر زۆر گرنگە بەڕاستی من زۆربەی کات من خۆم قەت شتی نائەسڵ ناکڕم بە حوکمی ئەوەی مێخەک ئیشێکی قورسە ئەو شتانەی کە بۆی بەکارێنم دایم شتی باشی بۆ بەکارێنم لەبەرئەوەی ئەمێنێتەوە شتەکانی تریشم حێل و مێخەک هەمووی شتەکانم کوالێتی باش بەکارێنم لەبەرئەوەی بمێنێتەوانێ باشە. هەنێک کەس وەکو ڕەخنە لە پێشەنگاکانە ڕەخنەم لێگرن ئەڵێ ئەوە گران نییە ئەو شتە ئەڵێم نەخێر گران نییە لەبەرئەوەی من شتەکانم کوالێتی باش بەکارێنم کە سەیری ئەکا یەکسەر ئەڵێ ئەروەڵا وایە ڕاست دەکەی یا بۆ نمونە جارێک لێی کڕیوم جاری دووەم و سێیەم و چوارەم یەکسەر داوای کردۆتەوە تێتی شتەکەتم بەکارهێناوە زۆر ئەسڵ بووە جارێکی تریش داوای کردۆتەوە. زۆر باشە زیاتر وتت کار لەسەر مێخەکەکەی بێجگە لە مێخەک بزانم ئەو شتانەی تر حەزەکەم دوایی بە تەفاسیلی باسی ئەم ئیشە بکەین بێجگە لە مێخەک کار لەسەر چ جۆرە مۆروویەکی ترەکەی ئێستا ئەمە شیلانەیە؟ مۆرووەکان زۆرن لە بازاڕا ئەمە شیلانەیە مورووی عەقیقی شووشەمان هەیە ئەوە خواستی زۆر لەسەرە مورووی چیمەنمان هەیە ئەوەی ئەو ڕەشە ئەوە چیمەنە ئیتر قیاس بەڵێ هەموو قیاسێکی هەیە لە بازاڕا ئەوە خواستی زۆر لەسەرە ئەوەش وەک وتم هەموو قیاسێکی هەیە ئیتر هەیە حەز دەکا بەو شێوە ورد دەبێ هەیە حەز دەکا گەورە بێ خواستی خەڵکەکە زیاتر یا من بۆ نمونە بە خواستی خۆم دروست یەکەم لە پێشەنگاکە یەکسەر لەگەڵ جلەکەی خۆیان ڕێکێخا ئەڵێ جلەکەم ئەو ڕەنگەیە حەزم بەو شێوەیە حەزم بەوەیە خۆی ڕێکێخا ئیتر مۆروش زۆر جوانمان هەیە لە بازاڕ شتی چاکیشمان هەیە. باشە باسێکی ئەمەم بۆ بکەی بزانم ئەمە بیرۆکەکەی چۆنە چۆن دروستی ئەکەی ئەمە کاتی چەند ئەوێ؟ ئەوە بیرۆکەکە ی خۆمە. باشە چۆن بوو لەسەر مێخەک بۆ نمونە ئێمە شتی کوردەواریمان زۆرە چۆن بوو زیاتر لەسەر حەزت لە مێخەکە؟ بەڵێ حەزم لە مێخەکە بەڵام مێخەک بە زۆری بە یەک شێوە بینیمانە بەس بە یەک مۆدێلی قەیمیەکان بەڵام من هاتم زیاد لە دە نوعم تاقی کردۆتەوانێ و هەمووشی سەرکەوتوو بووم تیایا و خواستیشی زۆر لەسەرە ئەو نوعە تازانە ئەوەی کە بەدەستەوەیە ئەوە نوعێکی تازەیە و خەڵک زۆر حەزی لێیەتی ئەڵێ مێخەکمان بەس بەو شێوە قەیمیەکە بینیوە ئێستا ئەوەی دەستێ ئەوە تازەترین ئیشە. ئەمە ناوەکەی چی تیایە؟ ناوەکەی موروە. موروە. موروە ئەها. بەڵێ ناوەکەی موروە بەڵام ڕێکخستنەکەی زۆر گرنگە. وایە بە چڕی چنیوتە زۆر دیار نییە ناوەکەی بەڵێ. ڕێکخستنەکەی زۆر گرنگە کەسیش مێخەکی بەو شێوە بە گەورەی نەکردووە من هاتم لەسەر ئەوە دیزاینم کرد وتم بۆ هەر مێخەک بە بچووکی بێت با جیاواز بێت با گەورە بێت لەبەرەوەی هەیە حەزی لێت یاڵە من حەزەکەم ئێکسواراتەکانم گەورە بێ و دەرکەوێت ساوەکو منم هەموو شتە کوردەتی بۆ خۆی زۆر قوربانە بم خۆی عادەتەن جلی کوردی هەر بەوە ناسراوە ئەگەر ڕسمشتی کۆن بینی بێتت هەر حتمما هی نەنکت و دایکت و ئانانی شتیان زۆر کردو بە خۆیانەوە بەڵێ زۆر جوانیش بووە زۆر جوانیش بووە زۆر جوانیش بووە ئەوە وەکو وتم ئەمە ئەیکەیتە ئاوە مێخەکەکە بۆ بەڵێ تا بەڵێ نەرم دوو بێ و ڕۆژی مێخەک سەختە دوو ڕۆژی وایە ئەوێت بە دوو ڕۆژ لە ئاوا بێت چونکە ئیشی لەسەر ناکرێ ئەبێت وایە دانە بە دانە و مێخەکانە کون بکرێ بە دەرزی و دەزوو ڕێکخستنەکەی وەکو وتم زۆر گرنگە وایە ڕێکخستنەکە هەم بۆ ڕەنگەکەشی و هەم بۆ شێوازەکەی بە کە تەئکید بەڵێ ئەمەیان ئەمە تازەترین ئیش مەمە ئاڵای کوردستانە ئەوەی زۆر تریان جوانە دەست خۆش قوماشە ئەوە زۆر سپاس. ئەمەی تریش ئەمەش هەر لە ئەم مێخەکەشیان بەڵێ ئەوە ئەمە گوڵێخەیە گوڵێخە ئاڵای کوردستانە ئەها بەڵێ. هەر لەسەر شێوەی ئاڵای بەڵێ کوردستان بەڵێ. دەست خۆش. ئیتر ئیشەکانم ناڵێم زۆربەی زۆری بە فکرەی خۆم ئەیکەم حەزیشم لە گۆڕانکاریە حەزیشم لە ئیشی دوبارە نیە حەز ئەکەم ئێستا ئەو تەزبیحە ئەوە تازەترین ئیشمە ئەو تەزبیحە زەردە ئەم زەردە ئەمە بەڵێ بینیم لە پەیجەکەت هیچ بینیم. کەسێک لەسەر شیلانە نەیکردوە هەتا ئێستا هیچ کەس لەسەر شیلانە نەیکردوە یەکەم کەسم کە لەسەر شیلانە باشە دروستیەکەم. یانی تۆ ئیشیش کارەکانت بۆ خانمانیشە بۆ پیاوانیشە بەڵێ بۆ یانی پیاوانیشە ئەوانیشت بەڵێ بێبەش بۆ پیاوان نەکردوە ئا. دەست دروست دەکەم تەزبیح ئەوە تازەترین ئیشمە مەدالیا بۆ ناو سەیارە بۆ سیوچی سەیارە بۆ پیاوان و بۆ ئافرەتانیش هەردووکی دروست دەکەم. زۆر باشە ئەو چونکە دایمە کوڕەکانمان. نا دەست زۆر دەست دروست دەکەم زۆر حەزیان گلەیەکەن ئەڵێن ئەم ئیشانە تەنها بۆ چی هەر بۆ ئافرەتانە هەقی خۆشیەتی ئەوانیش بەشێکیان بەر ئەکەوێ. بە تەکید ئێستا دەستی وەک وتم زۆر جوان هەیە بۆ کوڕ حەزیشی لێتی بەکاری بێنێ هەیە ئەڵێ حەزم لە ملوانکەیە کە بۆ نمونە بە دار دروست کرابێ یان بە قەزوان دروست کرابێ هەیە حەزی لێتی کڕێ لە بریەوەی ئەڵێ تەزبیح بێ حەزەکەم ملوانکەیەک بێ وایە. حەزەکەم دەستێک بێ حەزەکەم مەدالیا بێ سە من مەدالیا بە مێخەک دروستم کردبوو ڕەنگەکان زیاتر کە بۆ پیاوان بێ خەڵ پیاوان زۆر حەزیان لێی بوو بۆ سیوچی سیارە و ئەی حەزمێتی بۆ ناو سیارە ئیتر ئەو خواستی زۆر لەسەر بوو زۆر باشە ئەمە بوو کە باست کرد کە تازەترین شێوازی دیزاینەکانت کە ئەوە ئەمە ناوەکەی چی تیا بوو؟ ناوەکەی مێخەک و سمڵ و شمڵی سەر شتێ بۆنی خۆش بێ. کامە؟ سمڵ کامەیە؟ سمڵ ئیش هەر کوردەواری ئێستێ پێم نییە بۆنی ئەیش بۆنی هەیە سپیە ئا ئیتر شتێک ئەڵێ سمڵ و زاخ ئەوە بەڵێ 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 هەر لە کۆنا بەکار هاتووە ئیتر بۆ ملوانکە بەکار هاتووە بۆ دان ئێشە هاڕیویانە بەکاریان هێناوە لە قەیمە باشە ئیتر من هاڕیم ڕۆژێکیان شتم کڕی لە بازار ئیتر هاتمەوە وتم با شتێکی تازە دروست کەم جیاواز بێ لە ئیشەکانی ترم ئیتر خۆم بە فکرەی خۆم قوماشەکەم بڕی یەکەم دانە کە دروستم کرد مەدالیا بوو مەدالیا بوو بەڵێ سەرەتا وتت بزانم کارەکە چۆن دەرئەچێت بەڵێ ئیتر دوای ئەوە کردم بە پشتێن بە ملوانکە بە مەدالیا ئەوانە خواستی زۆر لەسەرە لە ئێستای ئەوە زۆرترین خواستی لەسەرە ئەم شێوازە. بەڵێ ئەڵێ شتێکی جوانە هەم لەگەڵ جلەکەی خۆیان ڕێکیشیەخا ئیتر جاری وایە و کەسە قوماشی هێلەگەکەی یا کەواکەیم بۆ یەنێت ئەڵێ حەز ئەکەم ملوانکەکەم لەوە بۆ دروست کەی یا لە کراسەکەم بۆ لە قوماشی جلە کوردەکانی ئەهێنێ بەڵێ بۆم بۆمە هێنێ دیتر ئەڵێ حەز ئەکەم دەست و ملوانکەکەم لەوە بۆ بکەی بۆ بکەی بە تاقم ئایا پشتێن و ملوانکەکەم لەوە بۆ دروستکەی ببێ بە تاقم لەگەڵ جلەکانی خۆمە ئیتر جاری وایە لەگەڵ کراسەکەی قوماشەکانم بۆ ئەنێرێ سەیری یەکەم ئیتر کامە جوان بوو لەگەڵیا و گونجا ئەو ڕەنگانی بۆ باشە نیگار خان لەگەڵ تەنسیق کردنی ڕەنگەکانا چۆنی بزانم ئەمساڵ نەورۆز ئەوەنەی نەماوە ئیتر هەر پێمان نایە ساڵی نوێ ئیتر خەڵک ئامادەکاریەکە بۆ نەورۆز چونکە دیزینەرەکانیش عادەتەن سەریان قاڵە بێ ئەوانە خەڵ خانمان بە تایبەت ئەیانەوێت تازەترین مۆدیلەکان بزانم بزانم بۆ ئەم ساڵ تازەترین ڕەنگ کامەیە تۆ کامە ڕەنگ بەکارێنی چۆنی لەگەڵ تەنسیق کردنی ڕەنگەکانە؟ ڕەنگ زۆر زۆر گرنگە ڕەنگ زۆر گرنگە ئەم ساڵی ڕابردوو زۆر زۆر مۆدی ڕەنگاو ڕەنگ بوو یعنی دوو ڕەنگ تا سێ ڕەنگ تا چوار ڕەنگیش ئەڕۆی لە ینی بەکارت بێنایە ئەمانە وەک وتم تازەترین ئیشە خەڵک حەزی لە شتی ڕەنگاو ڕەنگە بە تایبەتی بۆ جلی کوردی ڕەنگاو ڕەنگیش جوانە ئیتر هەموو ڕەنگەکان خواستی زۆر لەسەر بوو بەپێی جلە کوردیەکە بەپێی ڕەنگی جلە کوردیەکەی خۆی ڕەنگەکان هەڵەبژێرێ بەس من خۆم هەموو ڕەنگەکان دروست دەکەم هەموو ڕەنگێک یعنی حەزت لە هەموو ڕەنگێکە بەڵێ هەموو ڕەنگێک جوانە و بەس ڕێک خستنەکە زۆر گرنگە باشە ئەی بۆ ئەم ساڵ بزانم هەر ئەم شێوازی ملوانکەیە مەسەلەن ئەبێ بە تازەترین دیزاینەکانت یاخود بۆ ساڵی وەڵای ئیتر تازە ڕۆژانە بابەتی تازەت ئەبێت؟ بابەتی تازەم هەیە وەکو وتم ئەوە تازەترین ئیشە ئەم ئاڵای کوردستانە ئەمە تازەترین ئیشە ئیتر من ڕۆژ بە ڕۆژ ئیشی تازەتر دروست دەکەم حەقە جارێ ئەمە وەکو وتم تازەترین ئیشە ئیشی دوای ئەو هەتا جاری وا هەیە فکرەیەکە بۆیە یەکسەر دەست پێکەیت نازانیت یعنی هەتا دروستی نەکەی نازانی چۆن دەرەچێت بەڵام لە ئێستا ئەم ڕەنگانە زۆر زۆر مۆدیەتی خەڵک حەزی لە شتی ڕەنگاو ڕەنگ وایە بە تەکیت بۆ زستانی ژەر جوانە ئەوە ڕەنگانە بۆ جلی کوردیار عادەتەن ڕەنگاو ڕەنگیش جوانە شتی ڕەنگاو ڕەنگ لەسەر جلی کوردی زۆر جوانە بە تەکیت ئەو زۆربەی کە ئەیبینم دیزاینەکانت زیاتر لەگەڵ جلی کوردیا زۆرتر ئەگونجێت هیچ یعنی بیرۆکەیت هەیە ئەم کارانە تێکەڵ کەیت بۆ جلی مۆدەش ببێ ئەنی خەڵک بەکاری ئەهێنێت من بۆ جلی مۆدە زۆر شتم دروست کردووە بەڵام شتەکانم زۆر بوو زۆربەیم عەرز نەکرۆ بۆ مێخەک سمڵ ئیوە هەیە لە من حەزم لە جلی کوردی یا جلی کوردی هەر بەکار نایەنم حەزەکەم بۆ دەوام ملوانکەیەکی کورد بێ مێخەک بێ یا بۆ نمونە ئەم مۆدێلە بە شێوەیەک بێ بۆ سەر جلی دەرەوەش ببێ زۆربەی ڕەنگەکانم دروست کردووە و خواستیشی زۆر لەسەر بووە لەبەرەوەی پێتی بۆ دەوام ئێستا مێخەکەم دروست کردبوو لەگەڵ بەردام زۆر بەدڵیان بوو ملوانکەی کورد بوو ئەیوم بۆ بۆ دەوام بەکاریێنم. بۆ چوونە دەرەوەیەکی ئاسایی حەزم لە جلی کوردی نییە بۆ جلی کوردی نامەوێ زۆربەی خواستی لەسەر ئەو خانمانیش هەنێکات هەیە مەسەلەن مناسبە و مناسبە جلی کوردی لەبەر ئەکەن زیاتر مەجالەکەیان کەمترە یعنی ڕۆژانە جلی کوردی لەبەر ناکات جلی دەرەوە لەبەرەکە ئەوە حەزی لێتی حەزیشی لە مێخەکە حەزی لە سمڵە ئەیتر ئەڵێ بۆ حەزم لە مۆدێلەکە بۆ جلی دەرەوە ببێ ناقیان ئێستا خۆم نەبێ ئەونە جلی کوردی مەیە مۆدەم نییە ڕاستەکەی وەڵای تر حەزە و بەپێی مەجای کارەکەش من ئێستا یەکێ لە خاڵەکان من لەو گروپەی خیاڵی خانمان یەکێ لە خاڵەکان ئەبێت هەموو پێشەنگایەک جلی کوردیمان لەبەرا بێت جا لەبەر ئەوە جلی کوردیم زۆر زۆرە جلی کوردی تۆ کە هەر کاتە و دەستێ لەبەرەکەی بەڕێی خۆم کە ئیشی ملوانکە شتەکەم کە ئێکسسواراتێ بەکارێنیت یەکسەر جاری وایە بۆ جاری دووەم کە جلەکە ڕێگەخە یەکسەر فکرێکی ملوانکەیەکی تر بۆ یەکسەر کە دیزایانی سەر و کڵاوێکەکەیت ئەڵێی ئەم جارە لەگەڵ ئەو جلەیە ئەو سەر و کڵاوە جوانە یەکسەر دیزاینێکی تازەیە تەمێشکتەوە دروستی ئەکەیت هەم شتەکە جوان دەرەچێ هەمیش گۆڕانکاری لە شتە کۆنەکان ئەکەیت شتی تازەتر ڕۆژ بە ڕۆژ شتی تازەتر دروست دەکەیت. زۆر باش تا چەند ئیسفادت لەو گروپە کردووە کە باست کرد؟ تا ڕادەیەکی باش بەردەوام لەگەڵ ئەوانە ماوەی سێ ساڵە. زۆر باشە. وەک وتم هەموو پێشانگایەک لەگەڵیانام و شتەکانیشم لە بە زۆری لەو ڕێگایە ساخەکەمەوە. زۆر باشە وتت مەرجە بێ لە پێشانگاکانە جلی کوردی لەبەر بەڵێ یەکێ لە خاڵەکان مەرجەکان کە وەرەگیرێیت ئەبێ جلی کوردی و لەبەرا بێت بەڕای من شتێکی زۆر جوانە یعنی لە زۆربەی گروپەکانە یعنی تاکین لەبەرەوەی هەمومان جلی کوردیمان لەبەرایە یەکسەر دیارن کە یعنی دیزاینەرن و کە ئیشێکتان شتێکتان ئیتر ئیشەکەمان چۆن بڵێ ئێمە ئێکسسواراتە تۆ ئەو جلە کوردیە لەبەرەکەیت هیچ مۆرکی خۆتۆ مۆرکی کوردەواریە بەڵام ئەو ئێکسسوارەی کە دروستی ئەکەی بەشێکی ئەکەی بە خۆتەوانێ یەکسەر سەرنجی ئەو کەسە ڕاکێش ئەڵێ چەند جوانە هەمویان بەڕێز جلی کوردیان لەبەرایەوە ها شتێکی زۆر جوانە. زۆر ڕاستە بزانم باسێکی ئەم دیزاینی ئەم جزدانانەم بۆ بکە ئەم ئەم بیرۆکەیەت چۆن بۆ هات؟ بەڵێ وەڵی ئەوە ڕۆژێکیان حەزم لە کیفی پارە بوو یانی چۆن بڵێ گۆڕانکاری بەسەرا بێنم هەر ئەوانەی بازاڕ ئەم چەرمانە هەیە بەڵێ ئەمە هەر ئەوانەیە بەس ئیتر بە زۆری بەڵێ هەر ئەوانەیە بەڵام یەکەم جار بە خۆمم دروست کرد بە خوری دروستم کرد ئیشی قولاب خورێکی سیمدارم هێنا دروستم کرد بۆ کیفی پارە ئیتر دوای ئەوە هەنێ جانتا و کیفی پارەی ترم دروست کرد هەر بە خوری. بەس کیف دروست دەکەی یاخود جانتاش یانی جانتای گەورەش دروست دەکەی؟ بەڵێ جانتای گەورە ئەوە خواستی زۆر لەسەرە. یەکەم جار کە دروستم کرد بە خوری بوو. خوری بریسکەم هێنا بە قولاب چنیم بۆ کیفی پارە و بۆ جانتا بوو. باشە. کە عەرزم کرد لە پێشەنگاکانە بە جدی خەڵک زۆر پێی سەیر بوو وتی شتێکی زۆر جوانە تا ئێستا شتی وامان نەدیوە ئەوەی لە بازاڕا هەیە جلی کوردی زۆر جوانە ئیتر دوای ئەوە ڕۆژ بۆ ڕۆژ ئیشی تازەترم بکرد ئەمانە تازەترین ئیشە تقریبا ماوەی ساڵێکە لەسەر قوماشەیکەم ئیتر هەیە ئەڵێ حەزەکەم لە جلەکەی خۆم بێت حەزەکەم لە هێلەکەکەم بێ یا لە کەواکەم بێ قوماشەکەت بۆ ئەنێرم بۆم دروست کە وای ئەوەش بیرۆکەیە وەڵا. یا من بە دڵی خۆم دیزاینەکان بە دڵی خۆم دائەنێم و دروستیەکەم کە لە پێشەنگاکان عەرزیەکەم ئیتر خانمەکە لەگەڵ جلەکانی خۆیان زۆر ڕێکیەخا باش ئەڵێ زۆر شتێکی جوانە بە سوودت لە تایبەتی ئەم بچووکانە ئا خواستی زۆر لەسەرە. وایە ڕاستەکەی سوودت لە بیرۆکەی مشتەریەکانت وەرگرتووە؟ یەعنی کە بۆم ئەنێرن؟ بەڵێ یەعنی سوودت لێ وەرگرتووە مەسەلەن بڵێ ئەم ڕەنگە لەگەڵ ئەم ڕەنگەیا بە بۆم تەئکید تێکەڵ ناڵێم کە. جاری وا هەیە ڕەنگی جلەکەی خۆیم بۆ ئەنێرێت ئەڵێ ئەو ڕەنگە ئەو ڕەنگە ئەو ڕەنگە بەیەکەوە زۆر جوانە حەزم لێ ئەو ڕەنگەم بۆ دروست کەی بۆ جاری دووەم لەواچێ شتی لەوە جوانتریش دروست کەم یا بیرۆکەی لێ وەرگرم وایە بە بۆ تەئکید. ڕەنگەکان بۆ ڕێکخستنەکە ئەوە بە تەئکید بیرۆکەم لێ وەرگرتووە و ئیسفادەیەکی باشیشم زۆر لێ کردووە. باشە کۆتا پرسیار بەڵێ. نیگار خان حەزەکەم باسێکی سەر و کڵاوەکانمان بۆ بکەی بزانم بیرۆکەی سەر و کڵاو چۆنە تەبعەن بە دەستخۆشیشەوە ئەمڕۆ ئەم زۆر سپاس. سەر و کڵاوی منیش هی ئەوە ماشەڵا زۆر لێت هاتووە. زۆر سپاست دەکەم پیرۆز بێ. بۆ بە تاقمیش لەگەڵ ئەمانەیە بە تەئکید بزانم ئەم پیرۆز بێ. سپاست دەکەم بزانم بیرۆکەی مێخەکەکە نەمبینیوە یانی زۆر شتم بینیوە بەسەر و بەڵێ. بەسەر سەر و کڵاوە بەڵام ئەم بیرۆکەی مێخەکە نەمبینیوە چۆن بوو ئەمە؟ وەک وتم من حەزم لە شتی جیاوازە حەزم لێیە ڕۆژ بە ڕۆژ شتی تازە دروست کەم لە بازاڕ شتم کڕی بۆ سەر کڵاوە شت ئیتر هاتمەوە وتم با شتێکی جیاواز دروست کەم فیستیڤاڵێکی گەورەمان هەبوو حەقت من هەچ فیستیڤاڵێک بۆنەیەکی زۆر تایبەت بێ وەکو نەورۆز وەکو ڕۆژی ئاڵا ئەم بۆنە تایبەتەکان من بەردەوام شتی تازە دروست دەکەم دەست خۆش بێ. بۆنەیەکی تایبەتیمان هەبوو ئیتر وتم با. ئەم جارەیان بە مێخەک سەر و کڵاوێک دروست کەم بزانم چی دەرەچێت شتەکانم هێنایە پێش شەوانێ دروستم کرد یەکەم جار کردمە سەری خۆم عنی زۆر پێیان سێر بوو وتیان بە زۆر شتی تر بینیمانە بەس بە مێخەک نەمان بینیوە خواستیشی زۆر لەسەرە و زۆریش بەدڵیانە هەستەکەم تایبەتی هاوڕێکانم زۆر ینی زۆر ئاسان دروست ناکرێ ئاسان نییە مێخەکەر خۆی ئیشی قورسە وا پیاوە دووریوتە مەبەستم لەوەیە مێخەک خۆی ئیشی قورسە بەڵام ڕێکخستنەکە زۆر گرنگە ڕەنگەکان زۆر گرنگە لەگەڵ مێخەک چکا مێخەک خۆی تۆخە بەڵام یەکەم کەس کە یەکەم جار کە کردمە سەرم هاوڕەکانم زۆر بەلایەنەوە جوان بوو وتیان ینی بەش زۆر شت بینیمان بە تایبەتی بە لیرە بە بەرد و مور و زۆر سەر و کڵامان بینیوە بەڵام بە مێخەک نەمان بینیوە زۆر بەلایەنەوە جوان منیش ئەو خاتونانی کە وەکو تۆن ینی دیزاینەرن بە سوپاسەوەیەنە بەرنامەکەەوە ئەنی هەموو کات ئەوە سەر و کڵاو دروستەکەن ئیشیان زۆر جوانە بەڵام قەت ئاوا نەمبینیوە بە مێخەک ئیشێکی جیاوازە دەست زۆربەی کات حەز ئەکەم یانی کە شتێ دروست ئەکەم بۆنمونە حەز کەم یەکەم جار بە خۆمی دروست کەم تاقی یەکەمەوە تر کە هاوڕەکانیشم کە وتیان زۆر جوانە تر دوای ئەوە شتی تر دووباراکەمەوە بەس هەمان ڕەنگ و هەمان دیزین نا جاری تر ئێستا دوسێ دانم دروست کردبوو بە شێوەی تر خەڵک زۆر بەدڵی بوو. ڕاست دەکەی هیوای سەرکەوتنت بۆ خوازم خاتوو نیگار ئەمڕۆ زۆر سوپاس ماندوومان کردی. مەمنونە منیش دەستخۆشیتان لێکەم زۆر سوپاس بۆ بەرنامەکەتان دەستان خۆش بێ. سوپاس بۆ تۆش زۆر سوپاس بۆ خاتوو نیگار عەبدوڵا کە بەڕێزیان دیزاینەرن ئەمڕۆ لای ئێمە میوان بوون تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.